ئای لەبیر ناکەم ئەو شەوەی هاتم لە تۆ میوان بووم، قراری جێژوانمان بوو، لە مێژ بوو چاوەڕوان بووم، چەندە خۆش بوو ئەو کاتەی لەگەڵ تۆ دەست لەملام بووم، لە مێژ بوو لەگەڵ تۆدا باوەتی جێژوان بووم، تاکە شەو بوو لە ژینم ئەوەندە شادومان بووم، ئەو شەوەی تا بەیانی لەگەڵ تۆ شان بەشان بووم، ئەو ڕۆژەی بەجێت هێشتم من تووشی دابڕان بووم، خوا نەزانی لەگەڵ تۆ بێوەفا و بێ پەیمان بووم، مەگەر هەرخوا بزانێ چەندەت بۆ نیگەران بووم، واز دەکەم بەزارێ بەدبەخت و ماڵ وێران بووم، زریان جەمال کوردا لە مێش بوو چاوەڕوان بووم، ئەو زریانم خۆش دەوێ دڵخۆش و شادومان بووم، تۆ مامۆستا سەربەستی ئەو شۆ لە تۆ میوان بووم، هەتا ئەو ڕۆژەی دەمرم قەت ناڵێم پەشیمان بووم، قەت ناڵێم پەشیمان بووم. هەی ناسکۆڵم نازەنینا لێ دەڕم بەی لێبینا ڕەحمەت لە دایە و بابەی هەتووکم بە کەیفێنا دەی قومێکم دەگەرنینا داوای ئاسکە زەمینە نخڵێ دێت و ڕادەبری هەر دەڵێ لێک زەمینە شادی کەمال کوردەیە کەمال کوردەیە مامە برازا یەکدینە بە سەڵامەتێ شاینی بە چاوێ منی ببینە قوربانی ئەو ژیایێ بم کوڕە لەسەر پنجێ خۆشینە لەسەر پنجێ خۆشینە. ئای بە ناز و فیزا ڕۆی نەکەی لەسەر خۆیە لەبەر ئەو زولفەی دەمرم لەسەر شانی لۆلۆیە لەبەر سەر سینجی دەمرم نەرمە دەڵێ پەمۆیە لەبەر جود مەمشی دەمرم وەک نارنج و لیمۆیە لەبەر ئەو لێوەی دەمرم سووری کردووە بە بۆیە لەبەر ئەو بەژنەی دەمرم ڕێکە دەڵێ بڕنۆیە چەندی لە باڵای جوانە ئەو تیشێرت و کابۆیە شاباز کەمال کوردا ئەو ساڵ یادە بۆ تۆیە ئەو شاهینەم خۆش دەوێ چەند هێڵی و لەسەر خۆیە کوڕی مقەدەم کەمالی سەر بەرزە وەک هەڵۆیە خۆسرەت بەلاشا چاوم لە لوتفی تۆیە بەسلامەتێ شاچێوی با پێم نەڵێ درۆیە زریانی جەمال کوردەی زۆرم هیوا بە تۆیە بۆ توانە تووتەیە چاوم لە لوتفی تۆیە چاوم لە لوتفی تۆیە. ئەڵگوڵنگە تەزدەی باری بەڕحی بابە قەتاری قەندەی لێتە سەرداری هۆی لە بانێ یارە قێڕۆی لە پێکردنی زاری چستێ و هەڵاڵە و بەیبوون دایەن لەر کێفی سواری جا لە قەندیلی تێکەڵ بوون ئێلی چرچ و زراری دەمت خونچەی خەندانە تێدا دووڕەت بروارێک سێما لە سەرت بکوژرم هەر وەک کابرای بازاڕی قەیناکە یەحدام بم هەر وەک عومەر موختاری کەویانە کەوباڕی تا بە کوچەی نەجاڕی ئای لەوێ سەرکوڵمە دەمژم وە خاڵی دەکەم دیاری بۆ مامۆستا سەربەستیا هەق ئاوەدام بێماری ئەوە لاو کان کوردە بە سڵامەتێک کەماڵی هەر پایاندار لە شاباڵ عومری بستە سەد ساری مەسەل لەی پێشینانەوەی شەڕی ماری بەداری شەڕی ماری بەداری. ئای لە مێژە چاوەڕێمە ئەو بەهارە بێتەوە گەزیزەم شەو بۆ نێرگز لەو باخەی بڕوێتەوە دەترسێم لە بەختی من زستان هەر نەبڕێتەوە ئەو خەمەی وەکوو بەفرا لە ناخم نەتوێتەوە چی بکەم خەمی دووری تۆم لە دڵ ناڕەوێتەوە دڵ بەیزارام نابێ تەنیا تۆی دەوێتەوە هیچ دڵسۆزە شک نابم هیچ دڵسۆزە شک نابم جێگای تۆ بگرێتەوە سەیرێکی یاخیەکەت کە زانچیت برگێتەوە زام و عەشق و ئەوینی ڕابردووت دەکولێتەوە هیوای مامە خولەی دڵم پێی دەکرێتەوە چاوم بە مەحموود کەوی چاوم دەگەشێتەوە خۆسرەتی بەلاشاوەی لەبیرم ناچێتەوە خوایە شاچێ و گەورە بێ جێی بابی بگرێتەوە جێی بابی بگرێتەوە. کەربم لە هەتک چاوان بۆ خۆت دەستم ڕاکێشی بۆ سەکانێ و دەراوان تاڵە ببیە مانگ و ڕۆژ بچیانە بە بروساوان لای دەردت لە ژیانم باوان هەمزە دەچۆم و واوان هەتاکو بەرمەنداڵ بووی بەرپای دڵمە دەلاوان بۆ کۆسات بەلا شاوەی خۆتگەم بە جارەی جاران کوڕی جەمال کوردای مخلیسی تۆم کاک زریان مخلیسی تۆم کاک زریان. لە ژیانم فاتم زوود خرخاڵم لە پاتم بە سلێمانی خۆشمەوەی لێخوڕە. هەرکوچی حەیاتم دەستم ماڵە لە دەستت تازە نابێن لە زاتم لەسەر بەژنێ باری کرد چەندین جار بە شەڕاتم لە داوی عشقی ئەو کچەی ئەو شۆکای کزوماتم وەرەوە، وەرەوە. نابێن لە زاتم بۆ ئاغا شەریفی بمناسەی زیباتم ساڵ یادی شابازیا بەدڵ و بەژیان فیداتم پایەدار بێ نورەدین حەز ناکەم کزوماتم بۆ عومەر گەڵاڵیا بەدڵ و بەژیان فیداتم بەدڵ و بەژیان فیداتم. لە نایە لێی دەدەن لە سەحرایە بارزەی دەردم نایە مادەم گەمەڵەی مادڕەشە هی لازیم دەڵێم وایە زوڵفی دەڵای ئەورشمن بەولا بەولای دادایە هۆی دەڵای مێوژە ڕەشەیە لە ئالانی مێنایە پەلی دەگرم و دەیبەم بۆ خالس و بەغدایە دەبا بڵێم بە خەتایە کەمال کوردە لێرەیە چۆنی ئەرز کەم وایە بە سڵامەتێ شابازی هەر وەک بابی ئاغایە ئەو کوردەیانە مەردە کوڕە کەسیان دەرەقەت نایە کەسیان دەرەقەت نایە. ئای کراسێکی لەبەردایە تەختی ڕەش گوڵی وردە بە فارسی هێواش هێواش بە کوردی وردە وردە نەمێنێ نەعنی شەوێ لە چۆڵەی دەم مەزەردا هاتەوە هاتەو لە سەردا لە کەللەی داوە گەردا هێشتا میترێک لێم دوورە دەرێ ڕێگاکەم بەردا قەت دڵی نەرم نابێ دڵی وەک دار و بەردە هەزار ماشەڵڵا جوانە وەک کۆتی سەرباز زەردە داوای لێ بکەم بۆ ماچێ دەڵێ سندان و دەردە ئەو شاچێوەم خۆش دەوێ وا دەیڵێم لە سەر پەردە بۆ شاچێوی کۆسرەتە هەر وەکو بابی مەردە شادی کاک زریانیش هیوای میللەتی کوردە چون مام کەمال لێرەیە بە قەد شێوی هەڵگوردە نەمرێ ئەو مقەدەمە بۆ شاد بێ کەمال کوردە بۆ شاد بێ کەمال کوردە. ئای ئەو شۆ خراپ قەوماوە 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 دەی قەوماوە خوا لە کەس نەقەومێنێ گەلی دۆست و برادەران بۆم گێڕن گەرمەشینێ وەرە وەک سێوەراوە چ دەکەی لە گەرمێنێ کۆشکەکت بۆ دروست دەکەم لە ڕانیە و لە بۆسکێنێ کۆشکەکت بۆ دروست دەکەم لە ڕانیە و لە بۆسکێنێ بە ماچەکت تەرزانە مامەندە و سنە و شێنێ بە سڵامەتێ کەمالی بۆ من خۆش بێ و بمێنێ کۆسرەتی بەلاشاوە بە سەر بەرزیم بۆ بمێنێ هەر پایەدار بێ شاشێ و هەر پایەدار بێ شاشێ و خوا لە بابی دەستێنێ وەک بابی بە دەمارە کوڕە بۆ فیلیش دانایەنێ بۆ فیلیش دانایەنێ. ئای چەند بەناز لەنجەی دەکەی دەڕۆی هەنگاو بە هەنگاو شێت و شەیدای باڵاتم بۆ دەمخەیتە تەڵە و داو هەتا کەی لێم ناپرسی جەرگ و دڵم بوون بە ئاو سەر کوڵمت پەڕەی گوڵە لێی دەدا تیشکی هەتاو دەوەرە بمدەرێ ماچێ دەبا بەس بێ خاوە خاو لەبەر گەردەنت دەمرم لێت داوە عەتر و گوڵاو ساڵیادی شابازیا قەتی نەبینم داماو ماڵی کاک سەربەستیا دەیڵێم مەر وەکو شێواو بۆ مقەدەم کەمالی لە تۆ دەکەم سەت سڵاو کاک عومەر گەڵاڵی بە گۆرانی گشت و خاو بۆ هیوای مامە خولەی لە تۆ دەکەم سەت سڵاو لە خۆشی ئەو توانایەی دەیڵێم بە زمانی پاراو دەیڵێم بە زمانی پاراو. ئامراتەوە بەرەو دێ هێلاتەوە بە سەردا لە ملی دایە بیزادە لە کەللەی داون گەردا هەمووی لە دووری تۆیە ڕەنگم زەعیف و زەردە بە فارسی هێواش هێواش بە کوردی وردە وردە دەمێنێ نانی شەوێ لەم چۆڵەی دەم بە جەردە کەم کورداوێ زانەزم هەمووی لە دووری تۆیە ڕەنگم زەعیف و زەردە موخلیسی کاک کەمالم هەر پایەدار بێ کوردە بەبێ ماڵی دنیایە کوڕە ڕەعیەتە بۆوی بەندە ڕەعیەتە بۆوی بەندە. ئای تاکەی ئەو هەموو ڕازە و ئەو هەموو عیشوە و نازە و نەرمەشەی لە جوانیتم ئەتۆش دوو چاوت بازە لە فەیسبووکی ناسیم ناسیومە چەند بەنازە هەر ڕسمەکەم تۆز دەکرد دەینووسی وەڵا شازە هەموو شەوان لە خەتە بێتاقەت و مەجازە چەندی لە باڵای جوانم ئەو کراسە گوڵ نازنازە هەر چەند جاری دەیبینم فولجەوم کەیفم سازە دوێنێ پێی گۆتم ئامەد بخوا وەرە بمخوازە زۆر لە ماڵێ بێزارم خەمبارم بێ ئەندازە تۆ لەسەرم دادێخن هەزار دەرگە و دەروازە بۆ مامۆستا سەربەستی کار لە کارە ترازا ئەو ساڵیادەی پیرۆز بێ سەروەرم کاک شابازە ئەو شاهینەم خۆش دەوێ لە مسلی هەڵۆ بازە هیوای مامە خولەی لێ دەدەم لەو فەقازە توانا توتەم خۆش دەوێ و لەعنادەم لەو ڕێبازە لەعنادەم لەو ڕێبازە. لەو نێوەی دەیدوێنم بۆ هیوای مامە خولەیە بۆ هیوای مامە خولەیە. ئای ڕاشن و باڵای ببینە و لەگەڵ زینەی نێوچاوی وەک ئەمریکای وەک ڕوسیای جاسوسم لە دووداوی هەر دەڵێی هوڕەی لۆکەی هەلاس هەڵی پێچاوی چاوی ئەو دەکەی شێر بێ دەینێرێتە شیناوی دەڕوا خۆی دەلەنجێنێ وەشی سۆنە و مراوی مەعمود بەلاشاوە لە بۆی ناڵێم بەخاوی شادی کاک نورەدینی نەچێم لێ بەزێماوی بۆ عومەر گەڵاڵیا بە بەرزی دەینم ناوی پایەدار بێ شاخەوان ئەوزە دەست بە سڵاوی شادی کاک دێندەوانی لەو هەولێرەی ناسراوی لەو هەولێرەی ناسراوی. هەناری خاڵەبادی دوانێ لەسەر مرادی هەناری خاڵەبادی دوانێ لەسەر مرادی وەک بارانە چی شۆڕە خۆی بۆ دەردم دەزبادی هەی دلبەڕ هەیە گوڵەیدا هێندم زەور و زەفادی بە شێخێنە مەرقەدی ئەی بە بابە ڕەزای مەشەدی ڕێک و لوس و لەمارە گەر نەدبڕنۆی وەسەدی ئەو گەڵاڵیە بەخێرێ پێشت بە کاک ئەحمەدی کەمال کوردەیە بۆی دەڵێم وەک مامەندی بۆی دەڵێم وەک مامەندی. ئای لەبەرەو بەژنت دەمرم هەڵچووە وەکو چوارە لەبەر سەر کوڵمت دەمرم غەملی وەکو چەقالە بینێکە لێم ناپرسێ پێم وایە میهمانە زنوبی لەسەر ژێڕم لەگەڵ مرشی شیمالە تەلەفۆنی بۆ دەکەم بۆم نانێرێ ڕیسالە جوابی من ناداتەوە دەزانم بێ مەزارە دەیکەمە فیدای نازی ئازادی و عەی عەدالە ئەو مقەدەمە خۆش بێ چاوم مقەدەم کەمالە لە ماڵی کاک سەربەستیم با پێم نەڵێ ئەهمالە کۆسرەت بەلاشاوە پێی بگا ئەو ڕیسالە ئەو شاچێوەم خۆش دەوێ سوێند بە خودای تەعالا سوێند بە خودای تەعالا. تو خەلاو خەرمانم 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 ئای بەرماڵی نۆژەکانم دەمدی عەزم دێڵێ باردەم مۆرە گیرفانم دەچم بۆ خەیابانێ ئای لەولا لەولای دەڕوانم تا بێتە دەربی بینم ئارامی دڵ گیانم کەوشەکانت هەر دەگرم بە منەتا لەسەر شانم کە خوداوێ زانت بم چاوت زۆر جوانە خانم دەیشەوێت پێ نازانم پایەدار بێ کاکیوە بۆ هیوای مامە خولەیە منەتا لەسەر شانم مەردە ڕەهێن گەڵاڵی مەردە ڕەهێن گەڵاڵی ئەو شۆ لەوان میوانم بەم خۆش بێ کەمال کوردە بە برای گەورەی دەزانم بە برای گەورەی دەزانم. ئای سەردەشت و سەقز و بۆکان سەر هەڵێنە ماڵوێران ئەو کچە بارگەکەی تێکنا دنیای بۆ کەوتە گریان دابڕۆ لە من حەرام بی هەر وەک شەراب لە شێخان هیچ قەولی ڕاستە دنیا غەیری درۆ تەپرەدان خدا بۆ خۆی دەزانێ لێ جوانم بەینی مەمکان پایەدار بهێمن سوک سوک لێ دەب بەقامکان ساڵیادی شابازە دانیشتینە شان بەشان بۆ مقەدەم کەمالی ئەو شۆلێ بوومە میوان لە ماڵی کاک سەربەستیم بەهێنە سوێند و قوران شادی نو دەیڵێم وەک عەلی خەندان بۆ عومەر گەڵاڵی بەنەڵێ ئەمنینە دوان بۆ ماڵێ جەمال کوردەش هەر پایەدار بیزریان هەر پایەدار بیزریان. ئای ڕێیان و گوێ کەنداڵی ئای وەک تایان بوو دەماڵی ئای کەوتوویە دەوی گولکەی تا دەمری دەماڵی چاوێکی دەدڕپێنم وەک مایرێ شێخەزاڵی چاوێکی دەیڕپێنم وەک مایرێ شێخەزاڵی ئەو بەندەی پێشێش دەکەم دادم قەدەم کەماڵی ئەو شابازت بمێنێ عەمری بسە 100 ساڵی کۆرسەت دەستووری داوە بەو بەندەی دەیکەم عاڵی دەستووری داوە بەندەی دەیکەم عاڵی لە خودا لە منی دەستێنێ شەماڵ شەنگەر کەلاری شەماڵ شەنگەر کەلاڵی. ئای جوانی وەک تۆم نەدیتیە و گەڕاوم شار و دێیان بەعڵەت دەڵێ چنارە سنگت باغی هەرمێیان ئەو چاوانت هێنگەشن سەرم سوڕماوە لێیان لێو ڕادەبری مەلەنجا دەتبینم لەسەر ڕێیان هێندە بە نەعز و فیزی ناڕوانیتە بەرپێیان زۆر دەترسێم لێکمان کەن وەک مەزنوون و لەیلێیان دەزانم بۆ من نەبی حەتمەن نەمرم لە سوێیان بمرن ئەو بەدکارانەی باسمان دەکەن لە زێیان کۆسرەت بەلاشاوە مەشهورە لە گشت زێیان پایەدار بێ شاواز بۆ من شاد بن هاوڕێیان بۆ من خۆش بن هاوڕێیان. هەر لە لەمانێ یەکشەوە بەرەو پەیوەستە پێکەوە مامان دزانە لێداوەر لێدان خڕیکەوە پایە لە قاسەیە گوڵە قاسەی لێ دەڵێکەوە هەر دەڵە حیمانە شێ زلفت بەرداوەتەوە ئەم خوداوێ زانت بم سینگەی وەک مانگەشەوە کێلیە لە یەک دەقەی مانگ ڕۆژ بن پێکەوە یارم ماچە دوکانە زلفی بەرداوەتەوە بۆ مامۆستا سەربەستی ئەو ماڵە ماڵی ئەوە بەندەی کەمال کوردەی. تۆ کەوتەوە، بەندەی کەمال کوردەی مەچاوم بەبین کەوتەوە، مخلیسی مام سەیدی ماو شۆلەی دەکۆڵمەوە، ئەنگوستی لێ گۆڕیوە سەری گچکە کردەوە، سەری گچکە کردەوە. نازانم بۆ سیارم دوورە پەرەز وەستاوە، نازانم بۆ سیارم دوورە پەرەز وەستاوە، زۆر عەیب زوو غەمبارە لە خودایە چ ڕوویداوە، لە چاوی پیس بە دوور بە شلی کە ڕیحانە ساوە، داڵی مێژا ڕەشەیان لالانێ مێناوە، داستانی عەشقی ئێمە لە مێژوورا بڵاوە، داستانی مەموزینە لە تاریخدا نووسراوە، وەفای من دیار و ڕوونە و دڵی من نەگۆڕاوە، ساڕیادی شابازیا ئەو بوو لە منی ژێڕاوە، کاک کۆسرەت لێرەیە کاک کۆسرەت بەلاشاوە، بۆ سافی شەریفی وایە نەبێ بەچاوە، ئەو مستی لەی دەستم ئیمتیحانی خۆی داوە، سێ بە سێم تەلاق کەوێ لە تەعرانم هێناوە، لە تەعرانم هێناوە. وەلەبەریەم چاوەی دەمرم بە قلێ ڕەنگاون، لەبەر لەو زلفت دەمرم لەسەر شانت بڵاون، زلفت وەکوو وەژدیە ئاوا لە خۆلم داوم، چاوت زەرگەم کون دەکا بەرۆ دەدڕێنەوەم، یەک ڕۆژ ڕێگا دەڕوا کوتە کوتی ڵاوم، ڕەنگم زەعیفە زەردار وەک جای بەر هەتاوم، مخلیسی کاک کەمالم مخلیسم بە تاماوم، کاکەی جەوهەر قەهاری بانەڵێ نانێناوم، بانەڵێ نانێناوم. بەخێر بێن بۆ جێ دەچن، بەخێر بێن دای بەخێر بێن، بەخێر بێن بۆ جێ دەچن، ئاسوو لە گوڵەی ئەولمن عەیبت نی لە چاو لە من، دووسای ڕەشێنە ئەویش بەکلێتە دەبن، نازانێ پای گەڕاوم لچک و داوێن و لگبن، دارە خەدرێ لەگەڵ بێرە مەداران گردبن، مخلیسی مام سەیدی بە لێرە بۆی دەڵێم ئەمن، بە برا گەورە دەزانم دۆستینە وەکوو دژمن، ئەو ئەنگوستی لە گچکە هی گچکەش پێوە دەبن، هی گچکەش پێوە دەبن. برۆت هەڵمەتە شێنە چاوت پڕ دەبێتەوە، چاوم بە کچۆڵی کەوی چاوم دەگەشێتەوە، ئەو جارە گەرمێتەوە تێر دلامێز دەگرم دەعەسێتەوە، ڕێبازی گەڵاڵی دڵم پێت دەکرێتەوە، بۆ ئاغا شەریفی لەبیرم ناچێتەوە، شەرتە لە دەستۆی دەکەم با پرست پێی بێتەوە، با پرست پێی بێتەوە. تۆ لە کەیف و شادی من لە گریان و شینە، تۆ مانژی ساردە شەوی ئەمنی شوێن و نابینە، تورکیای لەسەر دەژێڕم ئەستەمبۆڵ و ئاسینە، خۆزگەم بە شەوی ژوانێ دەمم لە ناو دەمینە، بۆ ئاغا شەریفی نەڵێی ناومی نەهینە، پێم وا زەرعەکەی پرسی ئەو ساڵ فەشەلی هینە، حەیف فەشەلی هینە. پەیوەستم پێکەوە، پایە لە قاتەی نقڵێ قاتەی لە دڵێکەوە، جێدیە لە یەک دەقەیمان بڕت بن پێکەوە، مامەندی دوانی لێ دەور لێدان خڕیکەوە، ئەگەر یار یاری چاکی توندم بکشم بەخۆوە، ئەو ڕەشم لێ بدەوە، مخلیسی مام سەیدی مبالە و بەندەی بێنمەوە، ساڵ چە ئێرانێ ئەنگچی لێی هاتەوە، ئەوەی هێناوەتەوە، مخلیسی مام سەیدی مبالە و بەندەی بێنمەوە، ئەنگوستی لە پلازمەنیە پرچی منی پێبێتەوە. ئای دەردت لە من تریفە، سنگت باخچەی مەسیفە، پێویست ناکە وەسفت کەم، جوانیەکەت بێت تاریفە، نیگاوانی باڵاکەت بۆ من بۆتە وەزیفە، بۆ خاتری محەممەدی نازدار و چوار خەلیفە، بە سۆرا و سپیاوکە و قژت کەرم زەفیفە، ئارامی عازم دۆلار سەر بەرزن بە تایفە، لەگەڵ ڕێباز گەڵاڵی دەیناسم بێ عەریفە، ئەوەش ئاغا شەریفی سەدای دێوە قازیفە، من شەریفیم خۆش دەوێ پیاوانە و بە مەوقیفە، وەک دین و ئیمانەکەت پرسەکەشت زەعیفە، قژەکەشت زەعیفە. گیانم نەدیە وردە بە نەزای ناغەدێ وردەک نەرمم بۆلیە دەبا بەندە کەیفی سازدێ بەسەر دەشتێ و بەبارە قیمەتی تەواو نابێ ئەو دەمەم پێ بڵێ ئاغە سا ئەوی نەرمە لێ دیار بێ مخلیسی ئیمام سەیدی مەلێ گەڕێ هەر باوا بێ لێرە سولعێکی دەکەنی لێ گەڕێ وەکو خۆی بێ سیگزکە و چکۆلەیە کاکە پێشکەشی خۆت بێ. بەخوای کەڕەمیە سینجی کەلە نەرمیە ئەو ساڵ ڕۆژا منی کوشت ئاگای لە حاڵم نییە هەرچەند گەرمی هەڵەدێنێ ماشەڵە لەو زوانیە لە هەولێرێ بار دەکەم خۆشی بابم نییە دەستمە کاو لە سیاوی هەموو برند و نەویە ساڵیادی شاوازیە بەو خوای کەڕەمیە خۆسرەت بەلاشە پشتی ئامازیاخیە شادی بخەندەم کەمالی عەتەمژ و عەمەر نییە بۆ هیوای مامە خولەی دوور بە دوور دەئەنیشتیە سیلێ هاتوانە تو دە دۆستی ئامانزیاخیە لێرە پایانەی لێنین هەر هەمووی بۆ خۆشیە بۆ ئاغای شەریفی گشتی بە خۆشیە ئەو برا گەورەی منە بەو خوای کە ڕەبیە بەو خوای کە ڕەبیە.